سلطان لب بینرانی عزیز و خوشویستی کنن من حالا ابو بکر بجاریم رو تام پیشکش دکم تئوریم روی بجار تایبتا بخس کردن لسر دوخی هریمی کردستانو او قیرانانی که بروکی خلقی کردستانی گرتوا روش با روش وضعی خلق خراب تر دبیت نارزای کن فراوان تر دبن چل سر آسی چینو تویجا کن چل سر آسی جغرافی شار و شار چکانی هریمی کردستان لبران برده تا استا هیچ هنگاوی که جدی و کرداری لحکومت نبین دراوا تا وکو قناعت به خلق بکات که نارزای کنیان کم کنه و راضی بن به بریاره کنی امد صلات به پیشوانه و لگل هر بریاره کی نویده صلات نارزای کن فراوان تر دبن به امیدی لای خلق زیاتر دبه برسیار اویا هرمی کردستان بم قیرانانه و بروشوی بوچی بم روژه گشتین آیا دروین برو تونیلی کی تاریک یا خود آسو من رو ناکه او ده صلاتی استاهه ده توانید هنگاوی جدی و جوهری و باش حل بنید یا خود او ده صلاته خوی بپرسیار علم رو نتواند ده هاتوی که باشتر من بودا بیم کد او بپرسانی استال ده صلات دان و ده صلاتی بالای امولاتان لایا ده توانن خلقی حریمی کردستان و ام حریم لم قیران قولان رزگار کن یا خود نه او پارانی لماوی 24 سالی رابردو براون آیا ده هنرین او بو خلقی کردستان یا خود نه اما توریم روی برنامه بجاره به میانداری برایس کردو محمد ها سورای بزوت نوی گوران تاو توی دکین که کردو بخیر بجید سپاس تکم که کردو دمیو سرطا دو دست پیب کین ایسا دو خیشی قیرانوی طلاو لحریمی کردوسان هیا نارزایی زور هیا سرطا بیان نامکتن راگین رایگ بلاو بود تو دنانش باری پرلمان تارو چل پیشو چل ایستا خالی که سرنز را کشی تیابو من که توانای گۆڕانکاری و دەرباسکردنی خەڵکی کوردستانی نیە لە قەیرانەکان پرسیار ئەوەیە بۆچی پێتان وایە ئەم دەسەڵاتە ناتوانێت لە ئاستی ئەم دۆخەدا بەبەر پرسیارەتی خۆی هەستێت بەڵێ خۆی لە ڕاستیدا دۆخی ئێستا دۆخێکی مەترسیدارە و بەرهەمی خراپی سیستەمی حکومڕانی ئەم دەسەڵاتە باڵادەستەیە کە لە کوردستان بۆ چەندین ساڵە حکم دەکا دۆخەکەی گەیاندە ئاستێکە ئاستێکی مەترسیدارە لە ژیانی خەڵک لە گوزەرانی خەڵک لە قەیرانی سیاسی لە دارایی لە کارگێڕی یعنی گەیشتن تا ئاستێکی مەترسیدار بۆیە پێمان وایە ئەم دەسەڵاتە کە ینی یەک بژاردەی لە بەردەمە بژاردەی گۆڕانکاری و گۆڕانکاریەکی ڕیشەیی کە پێمان وایە بەم هەنگاوانی کە ئێستا دەینێ ناتوانێت چارەسەری ئەو کێشە و قەیرانانە بکا کە خۆی بەرهەمهێنەری ئەو قەیرانە و ئەو دۆخانەیە بۆیە ئەرچی هەموو ئینسانێکی تێکۆشەر ئینسانێکی ڕۆشنبیر کەسایەتیەک ئەرکێکی مێژوویی نیشتیمانی ئەخلاقی لە ئەستۆدایە لە بەرامبەر ئەم نادات پەروەری و ناعەدالەتی و بێموچەیی و نەداری و بێکاری و ئەو دۆخەی کە هەڕەشە لەسەر ژیانی خەڵکی کوردستان هەیە بەدەنگ بێ و داوای گۆڕانکاری بکە گۆڕانکاریەک کە ئەم حکومڕانیە کۆتایی بەوە هێناوە کە بتوانێ بەم شێوازە ئیدامە بە حکمی خۆی بدا لە کوردستان بۆ ئەوەی لەساییدا بتوانین کۆمەڵگایەک بژی کە یا کۆمەڵگایەک بەرهەم بێنی کە دەرباز بێ لەو قەیرانی کە ڕووبەڕوو بێتەوە کاک کاردووە دەڵێن ئەم دەسەڵاتەی ئێستا گۆڕانکاری پێ ناکرێت ئەوانەی کە دێنە شوێنی ئێمان ئایا ئێمە لە کوردستان خەڵکانێک دەسەڵاتێک توانایەکمان هەیە ئەم حکومەتە لابەرین و حکومەتێکی کاربەڕێکەری ناودنەی هەرچی ناودنەی بێتە جێگاکەی و بتوانێت لە ئاست دۆخەکەدا بەبەرپرسیارەتی خۆی هەستێ خۆی لە ڕاستیدا ئێمە تەنگژەیەکی یعنی گەورەمان هەیە لە وڵاتی ئێمە کە وڵاتێکە ڕێگەی دامەزراون نادرێت کە کاری خۆی بکا بۆ نمونە ئاساییکردنەوەی پەرلەمان و دەست بەکاربوونی بۆ هەنگاونانی جددی کە بتوانێت دەرباز بکەن لەو قۆناغا و لێپرسینەوە لە حکومەت و بەرپرسیارەتی ئەمانە کە ئەم دۆخەیان قۆڵقاندووە و لێسەندنەوەی متمانە لەوانەی کە بەرپرسیارن لە گەیاندنی وەزعی خەڵکی کوردستان بەم دۆخە لە کاتێکە ئێمە توانایەکی گەورەی لە سامان لە توانای مرۆیی لە ینی دەرفەتمان لەبەردەست بووە کە ئێمە بتوانین کوردستان بە ئاراستەیەکە بین لەبەر ئەوە من پێم وایە بە کارکردن لەسەر ئاساییکردنەوەی دامەزراوەکان کە یەکێک لە خواستەکانی ئەو بەیاننامەیە کە دەست بەکاربوونەوەی پەرلەمان دەست بەکاربوونەوەی دەبێتە
کاریگر دبی لواي ک بتوانی حکومت بخاطر تجربه پسیاری اوی ک بر پسیاره لبرانبر او دوخه و تالی سنوی متمانا و درس کردنی حکومت ک دتوانی لم قناغه در باز ممک باشه وتمان دکری حکومت یک دروس کین یاخود کسانی کن حکومت یک نیو دروس کن ک توانی بر بردنی باش یم ولاتان هبت ا ام توانی امکانات من هي یاخود و کودو تریت بګوران کاری ک سکان اما اگر تاکید مان کرده و لسر بدامزراوی کردنی ولات اگر تاکید مان کرده و لپابند بون بیاسع اگر تاکید مان کرده و لاراده چی نشتیمانی لکبنسینکانی دولت داری لولات دا بچسبینه اگر یعنی پرانسیپ یک ماندانه کتوانای هبو ولات با شوازی چی مؤسساتی دور لدستی وردانی حزبی لناو حزب شخص انزا تو دستی وردانه که لآستی سیاسی لآستی اقتصادی لآستی جیانی خلق لهمو یعنی لکردستان اما دتوانم بلیم لزوربه اولاتانه ایما و بتایبتی لکردستان طبقه که که طبقه حزبین طبقه کن که امتیازات و ماف و دولمند بون یعن لسر انتمابون لو حزب خلق چیتر هيا بقاعده حزبکانی شوا که بحكم نتوانين يعني لو امتيازا بنا طبقي هجار يستأمد صلاته لنتيجة قيران كاني خوي لباتي أويك تاك سازيبك بناي بردبر أويك باز لسا خلق زيادك يعني باز خلق سزاب دا بو أوي بتواني إدامة بدا صلاتي خوي بدا من بي موايا لكردستان يستأمد دو طبقة درز بوات أم طبقية كدستي بدا صلات قرد گرتیا با آسانی نتوانی دزبرداری او دسلطه خوی بیبوی د به ما گورنکاری ریشیب کین گورنکاری ریشیش پیوسته گورنکاری ک بی ل بنیادی دسلط بی ل دامز راو کردو بوشی پرسیاره کی گرنگا ایم ل 24 سال حکمران یکین لانی کمل 2003 بو یستا خاونده هات کی باش بوین بو که هاتوت امهری ما بم ده هات زوره و بم خاونده صلات سر بخویا و چی وای کرد ام کردستان روبروی ام قیران قولت بیتاو زنی لکردستان دا یکی لگرفتکانی که استم متمانی بی نیوان دو هاولاتی و ام حکومت جنما و ام نبونی ناشفافیتی یعنی شفافیت نیه لم اولاتا ایما لکاتی که دهاتی چی زور من هبوا لکاتی که سرمایه چی دارایی چی زور من لعراق ورگرتوا لبر اوی بشوازی چی شفاف صرف نکراوه دا بشکنه که دا برکنی چینا عدالتی تیدا بوا لبر اوی استاتو تمشاب کهید لا یچگل سرچاوکانی دا هاتی امولات نوتا ایم لک کردستان دمی که لدو هزار و حفت و یاسای نوتو گاز دارتوا اگر فعلا بکردار بتوان درا با صندوقی دا هاتی نوت دروز بکره اگر دا هاتی نوت بچوا ام صندوقا و او کمپانیانی که هم له دوزینه و نوت هم به بازار کردن اونی که دروز بکره بانه استعمال لم مسئله سرچاوی چی گوری دارای ایمه کله سوزه بو شی و ندبو لبر او ام کارانه نکراو ام لاین حزب وکراو حزب بون مونه استادلین استمدلین سرای د بزینی بلین نوت نرخه کی زور روزانه بو جمارانی که خو یاندیدن لا 700,000 تا ملیونی برمیل نفت دروا ایم لم دوخش اگر شفاف بین دتوانین زور چیشی هاولاتی پیچار سر کین مثلا تو یاسای کتی یاسای صندوقی ده ها دکن من بسیار لو حکومت دکم تو بتوید چاکسازی بکی بو ام یاسای دانانی بو روزانه دری نخید جمعه حسابی تو دهاتی نوت باشه که کردو پرسیاره هی گرنگ لای من دروز بو که هستکم روزانه باست کرد یعنی هر کسی که دوینی لام ملاته لبر پرس و تاوک و هاولاتی هم وی داره دوخه که ما ترسی داره ترسی اوه های خلق تورا تر ببه ترسی اوه های خلق برو آراسته تر برواد باشه ام همو ترسه هیا بر پرسانی امولاته د صلادارانی امولاته لم توربونی خلقه لم دوخه مترسیداره لو تونی له تاریکی ای و ناو تناوه نه ترسن هستی پی ناکن عمل چی و سرچاوی گرتو یعنی دمیت ولامی او پرسیارم بیتو که آیا حس به مناکری یا خود اساسا ما هر وجودی نیه ام توری وجودی نیه لراسیده استما توری خلق دبینین و روزانه نیگرانی و نارضایتی دست صلاح دارانی جمع دبینن دست صلاح دارانیش او دبینن و من پیم وای ام دست صلاح تانی که یعنی ل ویستی خویان پیان وای پشت به زمان ور نبستن اون دی پشت به
ویستی اقتصادی خویان یعنی آبوری خویان پشتی هزی خویان بستوا تا روز یعنی گند اوی که استا خویان دتوانم بلم لا حتی لرو اقتصادی کی بشوازی چی چوکا نقشه چی ریکوپیگ نبوه بو برای بردنی ولاد با پلانی چی درست که بتوانه ام وضعیت با آراستیک با که خدمتی هاولاتی بکه است خویان لوا مایه پوچ بند چون جار کاتی گندالی بلین سیستم که دگری تو دبیت سیستم که زور بی ام دام زروانه دگری تو که لدورو بری ام ارگانی د صلاتن لبر او همیان دفاع لوا دکن چون بر جوان دی خویان بپرزن من پیم وای یه چگله ها کار گورکانی که ریگر دبی لواي که آوان بی بینن بر جوان دیا یعنی بر جوان دی تایبتی خویان بر جوان دی حزبیان لسروی بر جوان دی نشتیمان و بر جوان دی هاولاتیان دبین زور زار دلن اگر بر جوان دی ایم تیدن نبی یعنی بر جوان دی خوازی که واقعیش تو تاستک دلن اگر بر جوان دی ایم تیانی به باتیکش باشه بر جوان دی وانج نکویت مترسیو اما پیمان وای استا دخک که گیش تو تاستک استا آوانیش هست با مترسی دکن بلام به حکمی که هست ببوره که کارو که هست با مترسی که دکن بوچی دست نابن بو جیرفانیانا بو چاک سازیا بو هنگاوی جدی بو هر شته که اوانی شو او خلکانش که دوترید لما ترسیکان رزگار که بوچی دست بو اما نابن هکاری امام دوید خوی براستی من پیم وای اگر ام هزانه بو ازمونی که اما هیتمان و ایم داوای دکین و چندین سال باسی او دکین که پیوشت امولاتا چاک بکری که لقیران دای لبر ریو بردنی چی ناتان درست دای لراستی دا یعنی هست کردنکین هست کردنی چی بی برنامه‌ایه یعنی با قصه با شوازی چی که بیلم بر جواندی خویان برچاوی تاریک کردون لوی که دیاردکان ببینن لکاتی که هستیان پی کرد که استا درقتی چاره سر کردنی ناین یعنی لطوانای اوان دا نماوا بحکمی بی برنامه اوان لبر ریو بردنیوال بوشیوازا گایندینی تا دوخه که خوشیان جاروی دیانوی هم او کرستان لبردزنیا هم توشی بارقرسیک بونه که لطوانای اوان دانی چاره سری چشکب کن یا پیان وای دتوانن بو دوخه ایستا بو خلق رام کردنوی خلق رام بکن و خلق قناعت ببینن بود فتره چی تر ادامه بم حکمرانی بکن باش اما راستم قصه راست که در صلاة سودی لو بینی و که خلق ملده داد بو بریاره نارواکانی او ملده داد بو بریارانی بو نمونه لسرتایا موچه دو اکود مانگی که دو مانگ دواتر موچه بو بشش مانگ دو اکود دواتر بریار درام موچه بکریه به نیو موچه ماموستایان دواتر بریار درام موچه بو خوار نیو و ای هموی کم بکریه توا اما انا هنگاو به هنگاو بریاری قرستر و قرستر اما او خوینوی بو ناکرد که ده صلات دیویت خلق راضی بید به هر بریاری یا خودوا تصور لگان خلق به همو بریاری کانی راضی دبید يعني لراستي دا اگر يعني بين سيري ام بلين بريو بردني او ولاتي مكان من فيما لم نو شيء ايما هم او هي زانا بوني ديمقراطيكيان لا هاوسنجي هيز دايا انجا ام هيزا بون من لا درز بوني هيز چوكو غوران زور غوران كاريكرا لا راي عام لا فشار لا شفافيه لا زانيني سرچاوكان لا بجداري يعني بجداري لا غوران كاريك استا خلق باشتر واقع عکد بینی که امولات چون بر روده چیه لبر او من پیم وای اگر هیزی جماور هیزی مدنی خباتی مدنی خلق نارضایی خلق بشیوه چی مدنیانه گوشار نکاتن اوان پیان وای دتوانن ادامه بم حکمرانی بدن چوکه هیزیان هیا چوکه دسلاتیان هیا لبر او دبی خلچی کردستان بشیوازی چی مدنیانه بشیوازی که گوشار لسه ام دسلات درزد که پیان بلا ایتر کتایی ام شوازی حکمرانی لکردستان هاتی چون که ام بری و برنی ایوا که چندین سال دیکن بره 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 و تونیل چی تاریک مانده با که برنگ امت ناوچکه تجربه من هی لتقینوی زماور و لپرچه پورزبونی ولات و لکارساتی گورای مروی سیاسی ویرانی بس اولاتاناتو نتیجه که دوایا در صلاح دارانی حریمی کردستان سودیان لتجربه دورو بری خواین بینی و؟ پیم وای دو بجارده این لبردمه بجارده که لگرین که
ئەم وڵاتە بە ئاراستەی تەقینەوە و شێشەی گەورە و کارەساتی گەورە بڕوا کە دەرفەتێک کە پێمان وایە لەو وەزعیەتە نێودەوڵەتی و ناوچەیەی کە پاش 100 ساڵی اتفاقی سایکس بیکۆ جارێک کە نەخشەکە بە شێوازی چکە دەچێشرێتەوە بۆ کورد دەرفەتی هەیە و یاریکەرێک دەبێت لەو منطقەیە ئەم بیرکردنەوەیە کە توشی کارەساتمان دەکا و ئەم دەرفەتەمان لەدەست دەدا و یان ڕێگایەکە کە ڕێگای چاکسازی بنەڕەتیە ڕێگای چاکسازی بنەڕەتیش کە ئێستا پێم وایە گۆڕان یەکێک لەو هێزانەی کە خاوەنی پاکێجی خۆیەتی پاکێجە کە چارەسەری کێشەی سیاسی دەکا پاکێجە کە چارەسەری کێشەی دارایی و خەمی خەڵک ئێستا خەمی خەڵک دەکا کە خەمی موچێتی خەمی گوزرانیتی خەمی نەدارێتی کەم ڕۆژانە حیکایەتی جەرگبڕ تفت و تاڵ لەسەر ژیانی خەڵک لە کوردستان دەبینین لەبەر ئەوە پێم وایە هیچ بژاردەیەکیان لەبەردەم نییە جگە لە بژاردەی قبولکردنی چاکسازی بنەڕەتی یا لێگەڕێن کە وەزعەکە بەرەو دۆخێک دەچێتی دۆخێکی نەخوازراو کە خەڵکی کوردستان کاکاردۆ پێشتر ڕایەکە بوو گرەوێکە بوو لە ساحەی جوگرافی هەرێمی کوردستان کە ئەوە ناڕەزایەکان تەنها لە سلێمانیە و تەنها خەڵکی سلێمانیە ناڕازیە تۆ لە هەولێر دادەنیشیت و ئەم ڕۆژ ناڕەزایەکانی هەولێرمان بینی دەمەوێت بە پێی ئامادەبوونی تۆ لە ناو خەڵکی هەولێردا ئێستا حاڵی ئەوان ترجمه کوم لە زمانی تۆوە و ئایا بە فعلی ناڕەزایەکان تەنها لای خەڵکی سلێمانیە معاناتەکە تا لای خەڵکی سلێمانیە خێرانەکە تەنها لێرەیە یا خود لەمە گەورەترە و چاوەڕێی فراوانتر دەکرێت کام لەم دوانە ڕاستن یعنی بە دڵنیاییەوە لە کوردستاندا قەیرانەکە لە ئاستێکدایە لە ناو هەموو خێزانێکدایە پەیوەندی بە ژیانی هەموو خەڵکدایە و بەتایبەتی لە هەولێر کە من تێیدا دەژیم یعنی هەموو خەڵک یعنی بەشێکی زۆری خەڵکی هەموو خێزانێک لە مامۆستا لە خوێندکار لە هەمووی ئەوەی کە پەیوەندی بە گوزەرانی ڕۆژانە و بژێوی ڕۆژانە هەیە ناڕازیە ناڕازیەک لە ئاستی تەقینەوە ناڕازیەک لە ئاستی ڕوبەڕووبوونەوەی ئەو دەسەڵاتە بەڵام خەڵکی کوردستان بەڕاستی هەست بە بەرپرسیارەتی دەکا هەست بەوە دەکا کە پێویستە پارێزگاری لە دەستکەوتەکانی لە چارەنووسی یعنی هەمیشە تاکید لەوە دەکەنەوە کە پێویستە ئێمە گوشارەکەمان بە ئاراستەیەک بێ ئاراستەیەکی مەدەنی بێ ئەم دەسەڵاتە بهێنێتەوە سەر بەرپرسیارەتی خۆی بەرپرسیارەتی ئەخلاقی بەرپرسیارەتی قانونی کە پێویستە لەم وڵاتە چاکسازی بنەڕەتی بکرێت چاکسازیە کە پەیوەندی بە سامانی خەڵکی کوردستانەوە هەیە چاکسازیە کە پەیوەندی بە ژیانی خەڵکی کوردستانەوە هەیە چاکسازیە کە پەیوەندی بە سیستەمی سیاسیەوە هەیە ئێمە لەم وڵاتێک دەژین کە دامەزراوە شەرعیەکانی پەچی کەوتووە لە وڵاتێک دەژین کە دارایی ئیفلاسی کردووە لە وڵاتێک دەژین کە بەڕێوەبردنەکەی ئێستا پەچی کەوتووە یعنی ئێمە حکوومەت نابینین ئێستا لە وڵاتی خۆمان حکومەت دێکۆ دەبێتەوە بۆ ئەوەی باری خەڵک قورسکە حکومەت دێتەوە بۆ ئەوەی بە خەڵک بڵێتن من ئیتر لە مەودا ژیانتان خراپتر دەکەم لە جیاتی ئێمە چاوەڕێ دەکەین کە حکومەت ڕۆژانە کۆبێتەوە ئێستا بیر لەوە بکاتەوە 24 ساعت چۆن نەخشەیەک دادەنێ کە کۆتایی بەم قەیرانە دەینی نەخشەیە کە پەیوەندی بە ستراتیجیەکە کە پەیوەندی بە نەفتەوە هەیە بە نەوتەوە هەیە بە داهاتەوە هەیە بە داهاتی گومرگەکان هەیە بە بادسەندن لەکاتتە پێدوایە چیتر مەسلەی زمانی جوگرافی ئەوی کە لە لای خۆمان هەیە دەی و دەمە ناوچەی زەردی خۆی تەئمین کردو ئەم ناوچەی سەوزی من پێمان ئەمە نەماوە زۆر تەسک و چکە ژیانی هەموو خەڵکی کوردستان پێکەوە بەندە گوزەرانیان یەک گوزەرانە یەک ژیانی سیاسیان هەیە یەک ژیانی ئیداریان هەیە یەک کەسایەتیان هەیە کە هەمومان هاوڵاتی ئەم نیشتیمانەین لە چەندین شارداین و ڕوبەڕووی دەسەڵاتێکین کە دەسەڵاتێک کە باچی بە گوزەرانی خەڵک بە ژیانی خەڵک بە مافی خەڵک بە چارەنووسی خەڵک نییە بە یعنی دەسەڵاتێکە دوور لە بەرپرسیارەتی نیشتیمانی دەیەوێت حکمداری بکە لەبەر ئەوەی خەڵک بپێی ئەم گژگیری کە لە دەسەڵات هەیە بەو نەفەسە ڕوبەڕووی دەبنەوە باشەکە کاردو ئێوە لە بزووتنەوەی گۆڕان بە پێی هەموو ڕاگەیەنراوەکانتان تا ئێستا دەڵێن بەشداری هیچ کۆبوونەوەیەک ناکەن تاوەکو دۆخی سیاسی هەرێمی کوردستان ئاسایی نەبێتەوە بۆچی بەشداری ناکەن ئێمە پێمانەوەیە یەکەمین هەنگاو کە بتەوێت دۆخی کوردستان چارەسەر بکەیتەوە دەست بەکاربوونەوەی پەرلەمانە کە پەرلەمان شوێنی شەرعی خەڵکی کوردستانەوە پەرلەمان دەتوانێت ببێتە ئەو شوێنی کە بڕیارەکانی کە بڕیاری یاساین لە نێوان نوێنەرانی میلەتەکە بدرێ بەبێ موئەسەسەی شەرعی
دبیت معی یعنی تیرامانش قول لوی که چون ساکسازی دکره لکاته که مؤسسه چی شرعی پچ کوتوه لکاته که حکومت افلیز بوه نیوی حکومت که بلین دامزراوه اساسی کن یا وزارت اساسی کن لدروی حکومتن لکاته که دامزراوه رقابی کن بیکارن یعنی مثلا بونو من رقابی مالی نزاها همو آوان لجر رقابی پارلمان دان ایم اما لبر اول پیروی بود دسلطه اصلا مل نداد بو آسایی کردنوی پارلمان آسایی کردنوی پارلمان ببریاره پارلمان پخره آسایی کردنوش رنگ ببریاره بکرد بو امن کرده وقت خوب ببریاره که ببریاره چه حزبیه و سیاسیه و پارتی دموکراتی کردستان دعوتی و مرجیه یا لبرم مرجیه مرجیه تا کوتا مرجع که اویه که بو مرجی که تو دتی و بلین ناو دزیاد دز بکار دبی تو ل پارلمان دبی چێشەکانی تر بێدەنگ بی لە بەرامبەر چێشەکان کە پێم وایە چێشەی ئەساسین ئەم چێشەی سەرۆکایەتی ئەم چێشەی نەوت هەم چێشەی ژیانی خەڵک بەلای ئێمەوە هەموو ئەوانە یەک پاکێجن یعنی چێشەکە یعنی پار ببوده که کرد و پارتی آماده دوخی پارلمان آسایب کرد و سروکی پارلمان بگرد تو سرکار که لحولیر باو مرجی لبرانبر بونمونه پرسی سروکایتی هرمو پرسی نوتو گازو پرسی شفافیت و گورنی سروکایتی بله پرسی سروکایتی هرم لبرانبر امانه بیدنگ بن لبرانبر یعنی با شیوه اگل شیوه کن باز لگورنی سروکایتی پارلمان دکن دوای ماویک و کم مرجی خویان بعض لوا دکن پیوسته هندیک ملف هیا استاد بیدنجیلی بکن بلای ایم و ام تا یک اوی که بلای ایم و گرینگا استاد ل کردستان چه شی داره ای خلچی کردستانه از ما بلین اقتصادی کیتی او بلای ایم و گرینگا امش پیمان و ببی آسایی کردنوی پارلمان یعنی بدست بکار بونوی دست بکار بونوی پارلمان ناتواندره او هنگاوانه بندره که پیوندی به چاکسازی بنرتیه لسیستمی سیاسی پیوندی به وی که تو صندوقی دهاتی نو دانید پیوندی به وی که تو چشی سروکایتی هرم چار سرکی پیوندی به وی که تو چشی سنورکان چار سرکی دهات شد پیوندی به وی که تو لیبردینی کمپانی تایبتکانی دهات چار سرکی پیوندی به وی که تو چون بتوانی ملوینه کو چار سرکی هزار موزفت ایا هدفی اوانی که گرانوی گوران چی و هدفی ایو چی بو ناو یعنی پرسیارک اما بیاد هدفی پارتی دموکراتی کوردستان لوی دوخه که آسایی به تو گرام گرته و چیه و هدف ایو چیه ل آسایی بونوی پارلمان و گرانه بنا حکومت امانزی لم دو هدفت یبگا امانزی ایما ل دز بکار بونوی پارلمان طبعا گرانوی شرعیته بودا مزرا و شرعیه کانی کوردستان امی چان دو پیمان و بجداری کردنی ایما ل حکومت کدبی بشراکت چی راستقینه به بو تاکسازی بو لو شواز حکمرانی کشکستی خوردو بلای ایمو گرینگا که پیمان وایا ایم تاریچک بجداری حکمرانی ناکین که بو شوازی استا که ازانین که استا شکستا که در کوتوا لبر اوا ایم پیمان وایا پیویستا دز بکار بونوی پرلمان و چشکی سروکایتی و چشی نوت و چشی دارایی خلق و چێشەی سیاسی و چێشەی ریفراندۆم و چێشەی چۆنێتی بڕیاردان لە عیلاقاتی سیاسی لەگە دەوروبەر و چێشەی پارچەکانی تری کوردستان و چێشەی ماماڵەکردن لەگەڵ عێراق هەموو ئەوانە ئەمانە پاکێجێکن پێویستیان بە یەک ستراتیژیە کە پێویستە هەموو لایەنە سیاسیەکان تێیدا بەشدار بن و لە ڕێگای دامەزراوی شەرعی خەڵکی کوردستان پەسەند بکرێ بەوا دەتوانین سیاسەتە چی ڕاست و دروست لەم دۆخی ئێستا کە ئێمە دەزانین ئەمە هەدەفی ئێوەیە هەدەفی پارتی پێتان وایە چیە هەدەفی پارتی ئیدامەدان بەم حکومڕانی ئێستا بەم دۆخی ئێستا کە ئەوەیە ئێمە بەستی چی لە گەڕانەوەی ئێوە ئەگەر بیوێت ئێستا بگەڕێنەوە دەیەوێت من پێم وایە ئەمە بەستێکی ئەساسی ئەم حکومەتە دەیەوێت بەبێ بەشداری ئێمە ناتواندرێ ئەم موئەسساتانە لە ڕووی یاساییەوە دەست بەکار بنەوە اما خلاصه دو برپسیاریتی حال گرفتن لام دوخه سه هندی ملفه که به نسبت وان ملفی چارنوسی هم مسئله سروکایت یعنی پیتان وای دعانه وش کستکانی خویان بخن از توی ایو ببی اوی هنگایج بود چاک سازی بینن یعنی گرانه وان اما مبسته که من پیم وای اوان لوا گیش نوتا بن بست بلانه و گرینگ ایما برپسیاریتی ام وضعیتا لا استو بگرین
ئێمەش بە هیچ شێوەیەک ناچینە ژێرباری بەرپرسیارەتێک کە ئێمە هۆکار نەبووین. ئێمە دەچینە ژێرباری بەرپرسیارەتێک کە خۆمان هاوبەشین لە بەرنامەیەک کە خزمەتی ئایندەی کوردستان و چارەسەری کە هۆکار نەبوون بۆچی دەتانەوێت پرۆژەتان هەبێت و چاکی بکەن. ئێمە هەست بە بەرپرسیارەتی نیشتیمانی دەکەین، ئێمە هەست بە بەرپرسیارەتی مێژووی بەرامبەر وڵاتەکەمان دەکەین. ئێمە نامانەوێت کوردستان تەجروبەی وڵاتانی دیکتاتۆری ناوچەکە دووبارە بێتەوە لە وێرانکردنی. ئێمە دەمانەوێت کوردستان ئەم دەرفەتە بقۆزێتەوە لە کاتێکدا توانای هەیە، توانای ئیقتصادی هەیە، توانای دارایی هەیە، توانای مرۆیی هەیە، بەڵام پێویستی بە ئیرادەیەکی بەهێزی چاکسازی هەیە کە بتانی گۆڕانکاری بکە، بتانی چاکسازی بکە. لەبەر ئەوە ئێمە لە بەرامبەر ئەو بەرپرسیارەت هەیە دەڵێن ئێمە بەشدار دەبین، بەرپرسیارەتی هەردەگرین بۆ ئەوەی بتوانین سنووری کوردستان بپارێزین، بتوانین ئەم دەرفەتە بقۆزینەوە، بتوانین ستراتیژیەکی سربەخۆی کوردستان دانین، بتوانین لەم دەرفەتە چوارپارچەکە ئامانجی هاوبەشمانتیایە. هەموو ئەوانەوە ئامالێ دەکات بۆ پرسیارەتە ئێمە ئامادە بین بەرنمەیەک پێشکەشکەین بۆ چارەسەرکردن ئەگەر ئەوان ئەو ئامادەیانتیابین. بەڕێز کاردم محەممەد هەڵسوڕایی بزوتنەوەی گۆڕان، سواز بۆ بەشداری لە بژار، سواز بۆ ڕوونکردنەوە سەرنجەکان. سپاس بۆت. بینەرانی ئازیز و خۆشەویستی کێنە، سواز بۆ ئێوە کە تا ئێستا بینەری بژار بوون، سواز بۆ هاوکارانم لە پشتی کامێرا. تا بەرنامەی داهاتوو بخواتان دەسپێرم. خواتان لەگەڵ.